بەڵێ خۆشەویستان لەگەڵتان بەردەوامین ئەم تەوەرە بۆ هەموو کەسێکە لە نێو ماڵدا بیەوێت ڕادەی ڕووناکی یان ڕەنگەکان چۆن بگونجێنێت لەگەڵ ئەو دیکۆرەی لەو ژوورەی تیایەتی ژووری میوان ئەبێ چۆن بێ چێشتخانە ئەبێ چۆن بێ ژووری خەو ئەبێ چۆن بێ زۆر کەس کە ئەخەوێ لە ژووری خەوەکەی چاویلکەیەک ئەکاتە ئەو چاویلکانەی کە بۆ تاریک بوونی یا هیچ ڕووناکیەکی بەرنەکەوێ مادام قەرارە ژووری خەومان تاریک بێ ئەبێ کام ڕەنگانە بەکاربێنین بۆ ژووری خەو ژووری میوانمان چۆن بەسەر جۆرەکانی ڕووناکی دابەش بکەین، هاوسەنگی بکەین لەگەڵ ڕووناکی سروشتی لەگەڵ ئەو ڕووناکیە دەستکردانە و دیارترین ڕەنگەکان چۆنن، توخمە گرنگەکان چین، ئەمانە و کۆمەڵێک پرسیاری تر ئەندازیار بڕوا محەمەد لێپرسراوی ببورن سەرۆکی بەشی دیکۆری ناوخۆیی لە پەیمانگای پیشەیی برایت وەڵاممان ئەداتەوە. کاک بڕوا زۆر زۆر بەخێر بێی. سڵاو لێبێ کاک بڕوا بەخێر بێی سەرچاوان. ڕۆژێکی نوێتان باش ئومێدەوارم ڕۆژێکی پڕ وزە و تاقە بێت بۆ هەموو بینەواران و بۆ هەموو زۆر سوپاس بۆ بەڕێزیشت. ئێمە لەم دیکۆرە ئێمە ڕووناکی سروشتیمان بەکارهێناوە زیاتر وانیە؟ بەڵام بۆ خانوویەک بە گشتی ڕووناکیەکان چۆنن؟ بە گشتی ڕووناکی ئەکرێ بە دوو جۆرەوە natural light مان هەیە لەگەڵ artificial light ەکان natural ەکان ئەوانە لە ڕێی سروشتەوەیە بۆ نموونە وەکو ڕووناکی خۆر ڕووناکی مانگ و هەروەها هەندێک animal مان هەیە fly یانی ئەفڕێ ڕووناکیەک دەرە لە زۆرێک لە ناوچەکانە هەیە کە چۆنەڵی ژینگەیەکی ئاوی زۆرە چۆنەڵی مێروولێکی بچووکە باڵی هەیە ئەفڕێ چۆنەڵی ڕۆشنایکی بچووکی زۆر دیمەنێکی جوانی لە هاوینانە زیاترە بەڵێ گرت و ئاوا لەژێر بەتانیەکەوە سەیرمانە بەڵێ بەڵێ ئەم ئەم سیانە ئەمان natural light ەکانن artificial ەکان ئەوانن کە human made ن یانی مرۆڤ دروستی ئەکات بە دەستی خۆی بۆ نمونە کێ لەوانەیە گڵۆپی ژووری ناو ماڵان یا بۆ نمونە LED کە ئەمانیش پۆلێن ئەکرێن بەسەر زۆر جۆریانە کە هەیانە بۆ outside ە هەیانە بۆ inside ە هەیانە بۆ دەرەوەی هەیانە بۆ ناوەی بەگشتی ئەوانی ناوە کاتێک ئێمە سوودیان لێ بینی زیاتر کە ڕۆژ تەواو بێت ئەچینە بواری شەوە و ئەمەش مرۆڤ پێویستی پێیەتی چونکە بۆ دیکۆر ئەگەر بتەوێت دەربکەوێت پەیوەندی بە light ەوە هەیە یانی ئەگەر ڕۆشنایی نەبێت تا چەندێک دیکۆرەکەشت جوان بێت یا تا چەندێک ڕەنگیش پێ ببەخشێت ناتوانیت تۆ ئەو جوانیە ببینیت و بۆیە ڕۆشنایی کاریگەری ڕاستەوخۆی هەیە لەسەر دەروونی مرۆڤەکان لەسەر هەست و سۆزی مرۆڤەکان کە ڕۆژانە چالاکیان هەیە نەک هەر دەناو ماڵیش ئەشوانی بڵێم بۆ شوێنی کارکردنیش زۆر باشە کاتە کاک بڕا چۆن ئەو سەلیقەی بەکارهێنانی ڕووناکیەمان هەبێ لە ناو ماڵەکانا ئەو دیکۆرە جوانەی کە من دامناوە بە تایبەت لە ژووری میوانەکەیا چۆن بمەوێ بۆ نموونە وەکو خۆی یاخود جوانتر نیشانی بەم لە ڕێگای بەکارهێنانی ڕووناکیەوە بۆ نمونە زۆر ماڵ هەیە ئەچی دەبینی ژووری میوانەکان هەمووی گڵۆپی سپی دانراوە یاخود بە پێچەوانەوەی هەمووی گڵۆپی زەردە، من چۆن بتوانم هاوسەنگییەک بپارێزم بۆ جوان دەرخستنی ئەو بابەتانەی کە من دامناوە؟ ڕووناکی دوو پێوەری سەرەکیمان هەیە بۆ ڕووناکی، یەکیان پێی ئەڵێن lux کە ئەمە ئەو شەوقی ڕووناکییە کە دەرئەچێ، یەکێکی تریشمان پێ هەیە پێی ئەڵێن CRI Color Rendering Index لە هەموو پاکەتێکی گڵۆپا ئەم دوو شتە range ی هەیە ڕەقەمی لێ نووسراوە کە بۆ ناو ماڵ بە تایبەتی ژووری دانیشتنیش نابێت لە 70 کەمتر بێت range ەکە خۆی لە بینی نێوان سفر بۆ سێیە CRI نابێت لە 70 کەمتر بێت تاوەکو سە بەڵام بۆ شوێنێکی وەکو نووستن ئەبێت maximum ەکە یانی بەرزترینەکەی 65 بێت چونکە بۆ تۆ لە ژووری نووستنا پێویست بە ڕۆشنایەکی زۆر نییە بەڵام مقابل ئەوە لە شوێنێکی دانیشتن یا شوێنێکی لای خۆمان پێڵێن ئەو کە میوان زیاتر سەردانی ئەکات ژووری میوان بەڵێ ئەبێ ڕوون ڕۆشنایەکی زیاتری هەبێت و لە بەرامبەر ئەوەشە ئێستا پڕۆژەی ڕووناکیمان هەیە ڕۆژانە کارەبامان هەیە خەڵک ئەبێ هۆشیار بێتەوە لەوەی چ جۆرە light ێک بەکارێنێ چ جۆرە گڵۆپێک بەکارێنێت بۆ ڕۆشناییکردنەوەی ژوورەکانی بۆی کە پارێکی زۆریشی بۆ نێتەوە ئێمە گڵۆپی تەنگستنمان هەیە 50 واتیەوێت lux ەکەی 500 لە مقابلە LED مان هەیە هەر دە واتیەوێت lux ەکەی هەر 500 ڕووناکی هەمان شەوقیان هەیە بەس ئەم کارەبایەکی کەمترێوێت ئەو کارەبایەکی زیاترەوێت یعنی ئەم ڕۆشنایە چۆن کەسایەتیەکانی ناوماڵ بزانن یا بۆ نمونە گڵۆپێکت دەسوتێ چۆن بتوانی بیگۆڕی هەر لە هەموو دوکانی کارەبایەک ئەو label انە هەیە CRI با هیچ نەبێت لە 70 کەمتر نەبێت. واتە نوسراوە CRI. بەڵێ نوسراوە CRI لە لە خوارەوە لە 70 با کەمتر نەبێ. باش. هەروەها lux ەکەشی بۆ شوێنەکان ئەگۆڕێ سە بۆ نمونە چێشتخانەیەک پێویستیەکی بە ڕۆشنایەکی زیاترە وەک لە ژوورێکی میوان یا ئێستا بۆ نمونە bathroom ێک شوێنی دەستشۆرێک. پێویستی بە ڕۆشناییەکی کەمترە لە چاو شوێنێکی ئینجا من ترە. هێشتا وەڵامی ئەو پرسیارەی خۆمم دەست بەڵێ. نەکەوتووە ژووری میوان وتم زۆر کات هەیە بینی هەمووی گڵۆپی سپی دانراوە یان گڵۆپی زەردیان داناوە یاخود تێکەڵەیەکیان کردووە بۆ ژووری میوان کامیان گونجاوە ئەبێت چ جۆرە ڕووناکیەک من لەو ژوورەیا دانێم؟ عادەتەن ئەو ڕووناکیانەی کە بتوانرێت visible بێت ببینرێت ئێستا بۆ نموونە ڕووناکی زەرد کەسەکان ماندوو ئەکات ئەو کەسانەی کە چونکە تۆ کاتێکی زیاتر لەوێ دانیشیت کەسەکە زیاتر هەست بە ماندوێتی ئەکات و گەرمیەکەشی زیاترە ینی چونکە ئەو تیشکیانی کە دەرەچێت لێ بۆیە زۆرە چیتە ناو ماڵەکان سێرەکەیت ساعتێ لێوی بێتاقەت دەبی شوێنی کەشمان هەیە حەزەکەیت هەر نەڕۆی دانیشیت بەس زیاتر پێشنیارم هەیە بۆ بۆ هەموو ئەو کەسانی کە بەتەمان خانوش دروست بکەن زیاتر ئیسفادە لە ڕۆشنایی خۆر بکەن بە تایبەتی لە ڕۆژە با هەوڵ بدەن پەنجەرەکانتان گەورە بێ کە ئێمە گەورەترین کێشەمان پەنجەرەیە ئێستا لە هەرێمی کوردستانە بتوانن زیاتر ئیسفادە لەو ڕۆشنایە بکەن کە لە خۆرەوە دەستمانەکەوێت. ئێستا خۆشبەختانە لە باڵەخانەکاندا لە شوقەکاندا تۆزێک پەنجەرە و شتەکان گەورە کراون بۆی دیمەنەکان لە دەرەوە ببینی ئەوەش بۆ خۆی تەبعەن ئەوە شتێکی باشە. دوو لایەنی هەیە لایەنێکیان ئیکۆنۆمییە چونکە بۆی کە پارەیەکی زۆر لە کارەبا سەرف نەکات بێگومان. لایەنێکی تریشیان هەیە وەکو دیزاینە کە هەمانە بۆ ڕووپۆشی بیناکان کە باشە جوانتر وتت دەرەکەون. ڕەنگە زەردەکان مرۆڤ ڕەنگە ماندوو بکەن زووتر ماندوویانەکەن هاوسەنگ کردنی سپی و زەرد گرنگە لەگەڵ دیکۆر و دیواری ڕەنگی دیواری بۆ نمونە با بینە ژوور ژوور باسی کەین بەڵێ. با لە ژووری میوانەوە باس بکەین بەڵێ. هەیە بەس تەنها سپیە دیکۆرەکەی چ ڕەنگێک بەکار بێنێ بۆی بتوانێ بیگونجێنێ لەگەڵ دیکۆری دیوارەکەیا لەگەڵ ماڵمان هەیە دیوارە هەر بە جدی نا پرسیارەکەم چەند ڕەهەندێکی هەیە بەڵێ. ڕووناکی تەنها لەگەڵ دیوارا گونجێنرێ یان لەگەڵ ڕەنگی قەنەفە و بابەتەکانی تریشا بێ ئێمە بیگونجێن؟ مەسەلەی ڕەنگەکان ئێمە چەند قانوونێکی ئەندازیاریمان هەیە باشە. color wheel ەکانمان هەیە metamorphic مان هەیە analogous مان هەیە ئەم قانوونانە پێ دەڵێ چ ڕەنگێ لەگەڵ چ ڕەنگێکا ئەگونجێ equation ە یانی هاوکێشەیە تۆ ناتوانی بڵێی وەڵا زەرد و سوور بەیەکەوە بەکارێنم ئێ باشە زەرد و سوور هەردووکیان بە مانای fast food ێ یانی خواردنێکی خێرا وەکو بۆ نمونە ماکدۆناڵ بۆ background ەکەی سوورە و لە ناوەڕاستەوە زەرد نووسراوە یانی مەبەستێک بۆ کاتێکی خێرا و کورت تۆ نانێکە خۆی تو ئەڕۆی خێرە ناتوانێت ئەم دوو ڕەنگە بەیەکەوە بۆ ناوماڵ بەکاربێنی کەواتە بەڵام ئێمە چونکە ناچینەوە سەر قانونە ئەندازیارییەکان، ئەو ڕێچکەیەمان شکاندووە. ڕێزم هەیە بۆ خانمان هەر ئەچن ئەڵێ وەڵا ئەم تەنسیقە لەگەڵ ئەوایە گونجاوە، ئەو لەگەڵ ئەوایە گونجاوە. خۆی لە ئەسڵا ئێمە قانونی هەندەسیمان هەیە، ئەبێت follow ی ئەو قانونانە بکەین. بۆ ژووری میوان باشتر وایە ئەو ژوورە کەمترین ڕێژەی ڕەنگ بەکار بهێنرێت. بۆ؟ چونکە تۆ دێیت هیلاکی، ماندووی، دێیت بۆ حەوانەوە یا کەسێک سەردانت دەکا، لە ڕێگەیەکەوە هاتووە ئەتەوێ ئاسوودەی شوێنێکی ئیسراحەتە دانیشتنە بۆیە ئەبێت باشتر وایە کەمترین ڕەنگەکان بەکار بهێنرێت بەس ماڵی وامان هەیە ئەڵێی خەسخانەیە هەمی سپییە یانی لێت تێگەچێ نازانێ هاتووی بۆ کوێ باش نەبێ یەک دوو ڕەنگی تۆزێ جیاواز هەبێت بتوانرێت جیا بکرێتەوە جیاکردنەوەی ئێستا بۆ نموونە ئەو item انەی کە بە نرخن ماڵەکان سپیە بەڵێ بەڵێ بەس هەشە لایەکی دیوارەکەی ڕەش کردووە یان ڕەش نا بۆ نمونە ڕەساسی کردووە خۆڵەمێشی و خۆڵەمێشی فیلی و کردووە ئەمانە هەمان وەکو دیکۆر جۆر جار تەنسیقێکی بۆ ئەکەن light ێکی زەردی ئەخەنە سەر بەڵێ عادەتەن هەستەکەی زەرد لەگەڵ ڕەساسی و ڕەشا زۆر جوانە. زەرد ئێمە بەو item انە بەکارێن کە بەنرخن ئێستا بۆ نمونە کە گران بەهان بۆیە نییە ئەو ئاماژەی پێدراوە بەڵام تاقێکی زۆریشی ئەوێت ئێستا بۆ نمونە چاو هیلاکە بێت لە سێرکردنی بۆ نمونە ڕەنگ باشتر وایە light ە color ەکان بەکاربێن ئەو ڕەنگانی کە تۆزێک کاڵن بۆ ژووری دانیشتن جا بەکار ئێستا ئەم بهێنرێت. خۆریە شێ ئەمە لە بەینی هەردووکیایەتیەوە زۆر جوانە وەنیە؟ بەڵێ بەڵێ ئێستا باشە کاک بڕوا بەپێی یاساکانی بواری ئەندازیاری بەڵێ. تا چەند باس لە بابەتی ڕووناکی کراوە وەکو بابەتێکی سەرەکی لە نێو دیزاینەکانا بوونی هەبێت چونکە ڕەنگە زۆر کەس هەیە گرنگیەکی زۆر بە decoration ی ناو ماڵەکەی بات بەڵام بەبێ ئەوەی بیر لەوە بکاتەوە کە ڕەنگە بە بەکارهێنانی ڕووناکیەک لە سوچێکی ژوورەکەیا جوانێکی زۆر باشتر و جوانتر ببەخشێت بەو ژوورە چۆن لە بواری ئەندازیاریە باس لەم بابەتە کراوە؟ focus ێکی زۆر زۆری لەسەرە لە ئێستاشا لە وڵاتە جیهانیەکان زۆر کە ئیسفادە لە natural light ەکان ئەکەن بۆ نمونە وەکو خۆر ئێمە shield مان هەیە لە هەموو پەنجەرەیەکان کە بەداخەوە تا ئێستا لە کوردستان نەمدیوە ئیسفادە لە ڕووناکی خۆر ئەکات کە یەتە ژوورەوە چۆن تیشکدانەوەیەک ڕووە لە پەنجەرەکەیە ئاڕاستەی بڵاوبوونەوەی ئەو خۆرەی کە یەتە ژوور لە پەنجەرەکەوە زیا ئەکا بۆ نمونە ئێستا ئێمە پەنجەرەمان هەیە ناگاتە ئەو سەری ژوورەکە بەڵام ئەم shield ە واکات تیشکدانەوە ڕووبدات ئەمەش قانونێکی هەندەسیە کە ئەمان لە زۆربێک لە وڵاتەکانە بەکاری زیاتر لە باڵەخانەکانە چونکە بۆ واجهەیەکی زۆری هەیە زۆرترین ڕێژەی خۆر بەریەکەوێ ئەمیش واکات کە زۆرترین ئیسفادە لە. ڕووناکی خۆر بکەن. لە ڕووی ئەندازیارییەوە زۆرێک لە دیزاینەرەکان کە دیزاینی مەعماری ئەکەن بۆ هینەکانە یەکەم شت کە ئەیخوێننەوە ڕۆشناییە کە ئی خۆر بۆ دیزاینەکانیە، دووەم شت ئاڕاستەی بایە، ئەم زۆر کاریگەری هەیە لەسەر structure و لەسەر دیکۆری دەرەوەی بیناکان. باشە لە کافتریاکان ئەبینین زۆر ڕەنگی ڕەش و زەرد بەکارئەهێنن هەر بەڕاستی کافتریا من نازانم یانی ئەمەوێ فەلسەفەکەی تێبگەم بۆ ئەوەی ئێمە بچین لەوێ پشوویەک وەربگرین ئیسراحەتێک بە مێشکمان بەین یان ئەو ڕەنگە ڕەش و زەردە تۆزێک ماندوومان بکات لە ڕووی زانستەوە کافتریاکان ئەوە تەواون دروستە پەنای بۆ بەن. لە ڕووی ئەندازیارییەوە زانستی ئەندازیارییەوە مەوزوعی ڕەنگی ڕەش و زەرد بۆ شوێنانن کە بەنرخن یانی نرخ ببەخشی بە شوێنەکان ئێستا ئێمە هینێکمان هەیە پێی ئەڵێن luxury luxury ڕۆژهەڵاتی ناوەڕاست زۆر غەڵەت لەم وشەیە تێگەیشتووە بە مانای ئاسوودەیی دێ خەڵک وازانێ ڕاقییە بۆیە کە بینی ڕەش و زەرد بەکارێنێ ئەڵێ وازانێ ئەم شوێنە زۆر زۆر ڕاقییە چم تۆزێ واتە پەیوەندی دانیشم بە بەس ڕاقیەتەوە نییە نا هیچ پەیوەندی بە پەیوەندیکی نرخەوە هەیە. پەیوەندی بە نرخەکەوەیەتی بۆیە زۆر زۆر بەکارێن لەم قابلەوە لە شار ڕەش ڕەنگێک کە خەڵک ڕۆژهەڵاتی ناوەڕاست بە حوکمی مێژووەکەی ناخۆشی زۆر بینیوە بە بۆنەی شەڕ و شۆڕ و شتان بۆیە کاریگەری ڕەنگی ڕەشی زۆر لەسەر زاڵە. هەموو ڕەنگەکانیشی تیایە ڕەش ناوەش بڵێین ڕەنگ هەموو ڕەنگە ڕەش هەموو ڕەنگەکانی تیایە مامۆستا بڕوا چێشتخانە یانی لە ژوور بە ژوور بڕۆین یانی لە میوانەوە بچین بۆ چێشتخانە ڕەنگی چێشتخانە ئەبێ چۆن بێ؟ ئەو ئەتمۆسفێر و ژینگەی چێشتخانە لە ڕووی ڕەنگ و دیزاین و دیکۆرەوە بێ چۆن بێ؟ چێشتخانە قسەی زۆر زۆر هەڵەگرێت هەر لە دیزاینی counter ەکەیەوە بگرە کە لە کوردستانە زۆر زۆر غەڵەت دەکەن ئێستا چونکە ئەوانەی کە ئێستا لە بواری MDF ئیشەکەن counter دروستەکەن من پێشنیارەکەم بۆیان موهەندیسێکیان لابێت بۆی کە بتوانرێت ئیسفادەیەکی زۆر بیگەنێت تۆ پارەیەکی زۆر سەرفەکەی لە counter ەکەتا دوای ئیسفادەی لێ ناکەیت دواتریش ئەچینە سەر ڕەنگەکان پێویستەکە دیزاینێکی باشی بۆ بکرێت بۆیە زۆرێک لە خانمانە بینیت حەزی لە چێژ لێنان نییە بۆ ئەڵێ زۆر ماندووە بم بۆ چونکە ئاڕاستەی دانانی شوێنەکان غەڵەتە بۆ نمونە ئێمە سێ zone مان هەیە لە مەتبەخە، zone ی گەرم، zone ی سارد لەگەڵ zone ی شتنە. باش. ئەم سێ zone ە ئەبێ بە ئاڕاستەی سێگۆشەیی، بە ئەمە مستەڵحێکی هەندەسییە، ئەبێ نزیک بن لە یەکەوە. بەڵام بەس ئەم سێریەکەیت مساعیدێکی داناوە لە شوێنێکی بچووکا کە جێگەی یەک دوو نەفەر زیاتر نابێتەوە، لە مقابیلی ئەوە سێرەکی counter ێکی گەورەی لە هۆڵەکەیا کردووە ناوی ناوە چێشتخانەی سارد وازانێ لە هاوینا فێنکی ئەکاتەوە بەس لە ئەسڵا ئەمە هیچ قانونێکی هەندەسی نییە کە بمانێ بەکاری بێنی بەنسبە ڕەنگەکانەوە شتێکی زۆر سەیرم بینی لێشی لە ماڵەکانە ڕەنگی شینی بەکارێنا بوو باشە ڕەنگی شین لە مەتبەخەکانە حەزی خواردن نایەڵێ یانی تۆ مەتبەخ شوێنی خواردنە تۆ ئەو کەسەی ئەگەر کابانیش بێ ئەگەر شوێنی ناخوارد داش نەنیشێ لەوانەیە حەزی لە خواردنەکە دروستکردنەکە نەمێنێ. چ ڕەنگێک حەزی خواردن زیاکا؟ عادەتەن ئەو ڕەنگانەی کە بۆ نمونە ڕەنگی قاوەیی قاوەیی حەزەکەی زیاتر بۆیە زۆرێک لە مەتعەمەکان سەیرەکەی زۆری شتەکانیان دارە حەزی خواردن بۆ هینەکە زیاکات بۆ نمونە ڕەنگی مەیلەوەنەوشەیی ئەم ڕەنگانە وا لە کەسەکە دەکات زیاتر حەز بە خواردن ئەو کەسانەی کە diet ەکەن و قەڵەون با شین بەکار بێن بۆی تر حەزیان بە خواردن نەمێنێ وەنیە؟ باشە کاک بڕوا وەکو کۆتا پرسیاری من نزیکە بینەوە لە کۆتایی پرۆگرامەکە بۆ ئەوەی کە خەوێکی باش و تەندروستمان هەبێ میشاڵن quality ژووری نووستن زۆر زۆر گرنگە بۆی کە تۆ بچیتە قوڵایی خەوەوە ئێمە چۆن بتوانین سوود لە یاساکانی ئەندازیاری وەرگرین بۆ ئەوەی کە ژوورێکی نووستنی باش دانێین بۆ خۆمان بۆ نمونە لە بەتایبەت لە ڕووی ڕووناکیەوە بێت چۆن بێ ئەم بابەتە؟ لە ڕووی ڕووناکیەوە غەڵەترین شت ئەوەیە گڵۆپ لە ناو دیوارا دانێ ئێستا من بینیومە لە ژووری نووستنەکەی کردووە بە LED لە ناو دیوارەکەیا دایناوە ئەی باشە ئەمە ئاڕاستەی بەرەو چاوت یەکسەر دێت یانی تۆ ماندوو دەکات هەم پێش خەوتن هەم بۆ کاتی خەوتنیش ئەگەر بیرت چێ بیکوژێنی تۆ بەخەبەر بیتەوە وازانی لە ژووری عەمەلیاتای چونکە ڕێک ڕۆشنایەک لەسەر چاوتە. بۆیە پێشنیارەکەم بۆ خەڵک تا توانن ژمارەی گڵۆپ بزانن چۆن دەبن بە قانونی ئەندازیاری هەمانە پێویستەکە ڕاوێژ کرێت بە کەسێکی ئەندازیاری چەند گڵۆپ لە ژوورەکەما بێ و چ جۆرە گڵۆپێک بێ یانی ئەگەر موەندیسەکە نەیەتە سەر پڕۆژەکەش هەر پێشنیاری بۆ بکەن کە چ جۆرە گڵۆپێک بەکاربێنم. لە ڕووی ڕەنگەکانیشەوە هەتا ئەتوانن ڕەنگی سپی و شین زۆر بەکاربێنن چونکە ئاسوودەییە بەخشێ بە کەسەکە کەشێکی ئارامە بەخشێت. زۆر باش. لە ئاخر قسەشما ئەمەوێ بیڵێم ڕەنگ ژیانت ناگۆڕێت. کاریگەری لەسەر مرۆڤەکان دروست دەکات هەست و سۆز و شعوریان بۆ دروستەکە بە چ لایەنێکا بڕوات. زۆر ڕاستە دەست خۆش بێ کاک ئەندازیار بڕوا بڕوا سپاس. محەمەد سەرۆکی بەشی دیکۆری ناوخۆی لە پەیمانگەی پیشەی برایت زۆر زۆر سوپاس بۆ وتەکانت دەست سپاس خۆش بۆ بێ. ئامادەبوونی تۆ ماندوو نەبی دەست کۆمەڵێ خۆش. زانیاری جوان و تازە لەسەر ئەوەی کە ئیتر لەمەولا دیکۆرە بە بیر لەم ڕەنگانە بکەینەوە بەڕاستی زۆر ڕاستە دەستت دووبارە خۆش دەست بێ زۆر خۆش زۆر بێ سوپاس. سپاس.